بەناوی خوای گەورە و میهرەبان ڤیدۆیەک گرنگ لەسەر ئاودێری زۆرێک پەیوەندی بە منەوە کاکا گازەد من ئاوێکی زۆر سەرفەکەم بەڵام لە هەمان کاتا دارێکی زەردەڵی بێهێزی بێبەرەکە منیش دێرەوە بە ئێوەی بەڕێز ڕاگەیێنم زۆرێک ڤیدۆمان هەیە لەگەڵ مامۆسا لوقمانی بەڕێزا کە ئێوە چۆن ئاودێری کرد بەڵام وا دیارە زۆرێکتان بەگوێتان کردوین و زۆرێکیشان ماون بەڵام ئەوەی کە ئاودێریەکەی بەم شێوازە بووە ئەبێت بزانێت چۆن ئاودێریەکە جا بۆیە ئێستا شتێک لەسەر ئاودێری بۆ ئەوەی بەڕێز باسەکەم کە ئێمە چۆن بیکەین و چۆن لەم ساڵی وشکە ساڵیە سوود لە ئاوەکە ببینین ئەگەر ئەم دوو درەختە ببینن بنەکەیان چاڵە ئاویشیان دایمە ئەدێرین بەڵام ئەگەر مامۆسا لوقمان سەرەوە ببینێ کڕوز داما و هەناسە سارد بنیشیان تەڕە فەرموو بنیشیان تەڕە باش ئەم بنەکە تەڕە سەیری کەن خۆتان ئەو دینەمۆیەم بۆ بکەرەوە کاکە ئەی بۆچی ئەو دارە سوودی لێ نابینێ سەیری کەن بیکەرەوە باش سری ئەو ئەەکە ئێستا من ئاودێری سەقەت بەیەوە ئاشنا ئەەکەم ئاودێری زانایی و باشی بۆ دارەکە و کە چۆن بە زانایی بیدێری سوودی لێ ببینێ بەیەوەی ئاشنا ئەەکەم ئەمە ئەو چاڵەیە کە زۆرێک لە کوردستان ئاوە کاتە ئەو چاڵە بەلام لە هەمان کاتا مامۆسا لوقمان سەرۆ بگرێ دارێکی گەڵا داماوی هەناسە سارد وە قەدەکەشی خۆربردوو ئەوە ماوەیەکی وشکە فەر ئیتر حەزەکە هەتا ئێوارە ئەو دارە پڕ بێ لە ئاوە یەک ڕەگیە گەنێنم دوو تووشی نەخۆشی ڕەگیەکەم دارەکەشم بە قەو کوڕێکم خۆشەوێ زۆرێک لێوە دارەکەی بەردرگاتان بە قەو کوڕێکتان خۆشەوێ بەڵام لە هەمان کاتا بە ئاوێکی چاڵی هەمە عەدەل ئاو لە چاڵەکە کە بە دڵیۆ نانووسێ ئەگەنێ لاواز ئەبێ ڕەگی ئەگەنێ ئابم شێوازەیە ئەی چی بکەین فەرموو سێرکەن ئەوە چاڵەکە ئاو بەڵام سێریکەن ئەمیشیان خوا دار لەسەرەوەژی ئەها لە حیبەتە ئەوەنە زۆری بۆ هاتووە سەیریکەن ئەوەنە زۆری بواتوە خۆر قەدەکەی سووتانووە لە ژێرۆ هانای بردووە دارەکە سەوز بێتەوە لەسەرەوە ساوە سەیریکە گەڵایەکی زەردی پیسی لاواز بۆ ئەو دارە لەسەر خۆڵێکی گەرمە لەسەر خۆڵێکی شێدار نییە برابر ڕێزەکانم ئێمە ئەگەر بمانەوێت لە مشکە ساڵی نەجاتمان بێ ئەبێ ئەو چاڵەواز لێبێنی ئەبێ چی بکەیت سێری ئەمە بکەن ئەم ڤیددیوە زۆر گرنگە تۆزێک ئەگەر ڤیددیۆکەش توولانی بێ بۆ ئەوەی بۆ ئێوەی بەڕێزی بسەلمێنین ئەم دارە ڕەگی لێرایە ئێمە چاڵەکە ئاوە دێرین کەواتە کۆمەڵێک ڕەگ لە ناو چاڵێکی خنکاوە فەرموو سێریکەن ئەو ئاوە چۆن ئێستا لەسەر خۆی ئەی دەمێنێ لە باتی ئەوەی بە دوو دەقە پڕ بوو بە دوو دەقە پڕ بوو سێرێکی ئەو دارەکەن چەندی نوێتی سیرکە سیکەن چەندی نوێتی بۆ کو هاو دەیت خوار ڕەگ لێرە ئاژی خوا دار لێرە ئاژی
نه و چای چکم چونه و جاری الان با او الان با توزه جاری آوی بیت اها او او دیری براکت سیری کن بزن ایره چون کزیه کزل حل گرما کزیه سوین بخوا سیک او کاد داریک لسر شیک نک داریک لسر لسر تپوتوزیک فرمو او کاد داریک هر بو نمونه ما مسا حزکم نمونه کی زور زور بسیط به یوی برز راګینم ک ایتر مناقشه تی نه به بیا بو یره ما مسا سری کی ام بیا کن او بیا ک لفرانسا یا نومه لحدیقه خو ما ناشتوم بو امتحان سیکه ها او چالم بو کردو ها سیکن ما مسا ور بو یره سيكن او بيكا تشالينيا بلام سيجيري كن ها سيجيري كن تشالينيا سيل غلايكن علي بهاره فايق ده خمام وصا ورباب شين بووي سيريا ودو جاوازي كن يا خو بنيشي ترى سيكا بنيشي ترى بلان ايري وشكا توزي برودو اما مصا ايري وشكا ها كواتا اما ابي اوابي لباتي اوي او اوا اتشتا خوارو دارك اغنيني با اوا زياوكي بيت بو ايري ابي بينن اوا هتا دروجي تريج او نديري هيچ كيشي كينيه شكا دارك لسر شيك بس ام دارك لسر خولك اها سيكن او اويتي انا ما او او نما بلام ليره هر همان كاد ها سيكن اها اي اما ريك اداتو بو قلا قلايشي كروس سيكن بلام اما او ديريه او او ديريه سيكن او او ديريه کواته او داره با 15 شوی تریش تینوی نابه بو لبر اوی لپالی شو هموی ترشوعه بلام اما اگر ما مصابه بولای من بلام اما یان یک دو ساعتی تر او نامینه ازان بو نامینه اوی کلیرا وش که حال یمجه نه او تا اما تیرکا نه او تا ایاله داره کش لتینوی تی رزگاری بی کواته او داره رایی که گنیو چالکه قره که گنیو و اوش قدکیتی با سروسیری کن بزنن دار شرد اوانی هر آیو که تبن دار یک داره لسر شیک دروز بی دار یک داره رگ دورکانی او بخوا نک چالکی با بکی تو رگکی بگنی تو بلام دار یک بی لسر وشکی یک نه دار یک لسر تری فرمو سیری کنو هموی شی دروز کرد فرمو سیری کن کواته او داره هتا 15 شوی تینوی نابه و دا اوکش دور کوتو تو شی دروسه کاو دارګله سر سوزیګ ډیره ور ریزو حرمت مې بوې او چاوی یک به یک تن ماچک